صح، بۆ ماوەیەکی والتعايش دور و درێژ کرانەوە فيما و بينهم پێکەوە ژیان هەبووە لە وما نێوان وجد یاندا. اليوم ئەوەی لنستذكر ئێستا ذلك التاريخ پێویستە لەسەرمان ونستحضر ئەوەیە الواقع بیکەین، الديموغرافي ئەوەیە کە ئەو والاجتماعي الذي مێژووە نعيشه گیرمان ونبني عليه. بێتەوە و کاری لەسەر بکەین و إن التطرف بنیات بنێین والتكفير و تندوتیژی والانغلاق و تەکفیر مثلا و دائما داخستن ثقافات هەمیشە دخيلة وطارئة على مجتمعنا العراقي. نوێنەرایەتی کۆمەڵێک الأساس چکاتەی والأصل کروکە هو لەگەڵ ثقافة گەلی التعايش عێراقیمان ناگونجێ، والبناء چونکە لە ڕاستیدا والانفتاح کاری سەرەکی والقبول ئەوەیە پێکەوە بالآخر ژیانەوە والقبول کرانەوەیەوە بهذا التنوع قبولکردنی والتعدد الكبير. لایەنی بەرامبەرەوە ئەم ولكن قبولکردنی ئەم پێکەوە حتى ژیان و هذه هەماهەنگی الثقافات و الثرية فرەیەیە، و أصبحت تەنانەت ئەو سببا لتوحيدنا، هاتنە ناوەی ئەم أرادوها سببا لفرقتنا، هێزە بێگانانە بووە هۆی لإثارة البغضاء یەکترگرتنمان والشحناء والكراهية فيما بيننا. و بووە هۆی لە ناو جاءوا بردنی ليدعوا أنهم توندوتیژی يدافعون عن و هذه الطائفة ڕقوچینە أو لە نێوانماندا. تلك، ئەوان ولكن هاتن الذي حصل دژی هەموو أننا اليوم پێکهاتەکان بوون، متوحدون و جميعا ئەوەیان بینی على کە عدو ئێستا واحد ئێمە هو الإرهاب. هەموومان یەکگرتووین لە دژی أصبح یەک الشعب العراقي دوژمنکە ویشتیرۆرە. متوحدا ئێستا على هذا گەلی الأمر. عێراق كتب یەکگرتووە عليكم لەسەر ئەم القتال بابەتە، وهو كره لكم، كوشتن لەسەر وعسى ئێوە أن تكرهوا فەرستکراوە شيئا کە پێتان وهو خير ناخۆشە، لكم، بەڵام فتحول هذا ئێوە الشعب ڕەنگە إلى شتێکە پێتان خير ناخۆش ببێتە حينما خێر. بۆیە توحدنا ئەم شەڕە لە ئێستادا بمواجهته بۆتە خێر، بۆیە ئێمە أصبح کاتێک يرى کە یەکگرتوو بينا بووین لە جميعا بەرانگاربوونەوەی، بكل تلاويننا ئێستا هەموو بە ڕەنگە بكل تنوعنا جیاوازەکانمانەوە بۆتە ئەرگ وتعدداتنا لەسەر شانمان بكل و لە قومياتنا هەموو ومذاهبنا نەتەوە و ودياناتنا مەذهەب و بكل ئاینەکانمان، عشائرنا هەموو وقبائلنا هۆز و يرى فينا خێڵەکانمان العدو دوژمن ويرى ئەوەمان تێدا فينا دەبینێت، التهديد لوجوده و والإرهاب. دەزانێ کە یەکگرتووی ئێمە وأصبحنا دەبێت نحن هەڕەشە لەسەر نرى ئەو. فيه تدميرا ئێمە للوطن بینیمان کە وتهديدا دەیەوێت للعقيدة ببێتە مەترسی لەسەر نیشتیمان و فتماسكنا ڕوخاندنی وتوحدنا دەوڵەت و في مواجهته. یەکگرتوویمان، بۆیە ئێمە أن یەکمان مثل گرت و بەرەنگاری العشائر بوونەوە پێکەوە. يقول الطعن اللي ما تطيحك نمونەیەک پەندێکە لە ناو بتقويك، هۆزەکاندا وهذه دەڵێ حقيقة. ئەگەر یەکێک نحن هاتە دخلنا ناو في دەبێتە الانجراف، هۆی بەهێزکردنت، ئێمە كثرت برینەکانمان الانجراف زۆر بوون وكبرت هذه و ئەم الجراحات، برینانەش گەورە بوون بەڕاستی، ولكنها لم تكن قاتلة، بەڵام نەبوونە هۆی کوشتن، لأن العراق بکوژ يرفض أن نەبوون، يموت، چونکە عێراق نایەوێ بمرێت، لأن الوطن يرفض أن يموت، نیشتیمان نایەوێ بمرێت، ولأن شعبنا و متمسك گەلی ئێمە بحقه دەستی گرتووە بە بالحياة مافەکانی خۆیەوە بۆ بعزته ژیان، بە وكرامته کەرامەت و بە سەربەرزی خۆیەوە بشموخه وحضارته و بە شارستانیەت و مێژ بتاريخه و بهذا هەموو الواقع. شتەکانی دیکەی ولذلك خۆی هذه شانازی الجراح وهذه دەکات. الطعنات و ما ئەم برینانە أطلقتها و ئەم نەشتەرانەی کە ستكون لێمان دران سببا في قوتنا نەیتوانی بمان خات، وبدأت ملامح الهبوط بەڵكو بوونە هۆی وتظهر بەهێزکردنم، بالعيان. و ئێستا دەرد وأقولها دەکەوێ لكم ئەم بصراحة هێزە، أيها و بە الأحبة، ڕاشكاوانە پێتان ئەڵێم خۆشەویستان. إن العراق سيخرج أقوى من عراق هذه زۆر المحنة بە بەهێزی لەم بفضل الله تەنگانەیە تعالى ڕزگاری دەبێ بە پشتیوانی وبفضل خودا هذا التنوع و بە پشتیوانی وبفضل ئەم تلك پێکەوە الحضارة بوون و والجذور هاو التاريخية دەنگی و وبفضل ئەو الموقع پێکەوە مێژووی کە الجغرافيا هەمانەوە ئەو الاستراتيجي الذي پێکە يتمتع به جوگرافیا استراتیژی هذا کە البلد العظيم عێراق کە ئەم وهو في وڵاتە قلب الشرق بەرزە الأوسط. تێیدایە کە لە ناوەند و لقد سەنتەری انهارت خۆرهەڵاتی ناوەڕاستدایە. على صخرة وحدة تایفەگەری العراقيين، ڕووخاش کستی هێنا لەسەر ولقد بەردی انهار عێراق الإرهاب والتكفير و والتطرف تیرۆر و وعجز عن تندوتیژی و تفكيك تەکفیر مجتمعنا شکستی هێناوە، نەیتوانی من خلال هذا شکست یاخود زیان بە التعدد گەلی ئێمە والتنوع بگەینێ، ئەمەش والاعتداء. بەهۆی ئەم هەماهەنگی و ولقد انهارت فرەدەنگی و التدخلات الإقليمية هاوسەنگیەوە بوو، و ئەو أمام الهوية دەزوەردانە الوطنية العراقية هەرێمەتیانەش کە دانویست عێراق وتمسك العراقيين دابەش بکەن شکستیان بالعراق هێنا و السيد نەیانتوانی لە الأمم بەرامبەر عێراقدا خۆ بگرن، المستقل و أيها ناتوانرا الأحبة لە سەر أن عێراق المواطنة برنامەکانی خۆیان جێبەجێ بکەن. هي المقياس في عراقيتنا، هاو نیشتیمانی بوون پێوەرە بۆ عێراقی والدولة بوونی العصرية ئێمە، و العادلة وڵاتی التي تخدم سەردەمیانەی كل مواطنيها دادپەروەر ئەوەیە کە خزمەتی وتعمل هەموو فيهم هاوڵاتیەکانی دکا، و وتوفر دادپەروەر دەبێت لە حقوقهم نێوانیاندا و مافەکانیان وتضعهم دابین أمام دەکات، و التزامات هەموویان واجبة لە بەرامبەر یەک پابەند